منداڵ پەروەردەی منداڵ عیبادەتە. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام پێمانە فەرمیتن هەموو کار و کردەوەیەکی ئێوە ئینسانی مسلمان عەجەبەن لئەمری المؤمن ئینە ئەمڕەهو کولەهو لەهو خەیر. ئەفەرمی سەر مسڵماوە لە کاروباری ئینسانی مسلمان. ئینسانی مسلمان هەموو کار و کردەوەکانی خێرن، هەموو کار و کردەوەکانی بەس نیەتی باشت لەگەڵ هەبیتن. تەنانەت ئاو خواردنەوەت، نان خواردنت ئەگەر بە نیەتی عیبادەت و پەرستش بیتن بەخێر بۆتە نووسرێتن. ئەی چ جای پەروەردەی منداڵ کاتێک کە بە نیەتێکی باش پەروەردەیەکە یا ئینێریە شوێنەکە پەروەردە بیتن ئەوە عیبادەتە و تۆ وەکو بەردەوام لە عیبادەت دابی ئاوایە. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. والفجر. والفجر. وليال عشر. وليال عشر. ما ترى في خلق الرحمن من تفاوت. فارجع البصر هل ترى من فطور. بناء إخوة قبر مهربان وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان باوکاری ئەنجومەنی مامۆستانی پێشەنگ بۆ ساڵی 12هەمین لەم وەرزی هاوینەدا هەڵسان بەکردنەوەی خولی ئایندە بۆ پێگەیاندنی منداڵە چاوگۆشەکان. دیارە سوپاس بخوا وانەکانی ئەم خولە پێکدێن لە زمانی ئینگلیزی، فێرکردنی قورئانی پیرۆز، هەروە فێرکردنی نوێژ، ئاداب و خۆڕەوشتی بەرز، بنەماکانی ئاینی پیرۆز، هونەری جوان خوێنەوەی قورئان، دەنگخۆشی و وەرزش، هەندێک یاری پێشبڕکێی زانستی ئەنجامەدەی تێدا. دیارە ئێمە بەهۆی پشووی هاوینەوە کە دووسێ مانگ قوتابی دابڕێ لە قوتابخانە کاتوێکی زۆری هەیە بۆ قۆزنەوەی ئەو کاتە و سوود وەرگتن لەو کاتە نامانەوێت قوتابی خەریکی کوچە و کۆڵانەکان بن، ئەمانەوێت پەروەردەیەکی ڕاست و دروستیان بکەین بۆ ئینشاڵە هەرێک لەو قوتابیانە ببنە مامۆستایەکی چاوگەشت، مامۆستایەکی داهاتوو سوود بە کۆمەلگە و مجتەمەعی ئێمە بگەینن. لەم خولە فێری ئینگلیزی و ئاین و ئاداب جوانەکان و چەندین ڕێوەسمیتر هەیە لەم خولە و سوپاس بۆ خودا کە ئەم هاوینەم بە فیڕۆنەت و بەشداری ئەم خولەم کرد. زۆر سوپاسی مامۆستاکان دەکەم کە ئەو خولیان کردوتەوە و وەرزی هاوینیشمان بە فیڕۆ نەچێت و ئەم خولە نوێژ و فێری قورئان و مەسەن ئینگلیزی و زۆر شتی کە و ڕیاضە و فێری زۆر شتمان دەکات، ڕەوش بەرزی و ئەوان. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. The first, his girl said, his girl said, hello, my name is Rosie. I've got brown hair.
سەرەتا بەناوی خودای گەورە میهرەبان سەرەتاش دەستخۆشی لە مامۆستا بەڕێزەکان دەکەم کە یارمەتی داین و چەندین شت فێر بووین و ئینگلیزی و عەرەبی و هەروەها ئادابەکان و قورئان و ئادابەکانی هەموو ئادابەکان فێر بووین خولی تۆپانێمان کردەوە و بە یەکەم دەرچوین و دەستخۆشی لە هەموو هەوادارەکان دەکەین و دەستخۆشی لە فەریقی بەرامبەریش دەکەین و خولی ئەوەش ئەکوا پارک و ئەوانشمان هەموو کردەوە.